برمانو دیکو راست پر زورو ورو تا دستو گشو مارده دوالو دکم دوال سینه ولاش کیدی لا کوی باشی کوڕم بەخێر بێەوە ئەو کا بابم لە چێە تو ئاگات لە بابت هەیە لۆ چی لاتیا بیری بابت دەکەی ناوەڵەیشم پێ بوو هەڕۆ ژۆری لە ژۆرێ لە چەندەرە چوزانم بڕۆ بگەڕێ و بزانە لەکوێیە ئاگات لە ماڵی نییە بەس دەخۆی و دەنووی کافتریان وقتها وقت خوينا فرق ابونا فرق زور عتيك ابو قلت لنا مدرسه دهدري وش قصيده جرى الرابع قصي خويا بيدكني وقلت له وش بيدكني والله هو قصك زور وجولي بيكني انا والله دقصك البدري ونيا هذه شنقه هذه يلا امام زرق وجوزيز معنينه چارمان ناچارە ئەگەنا ئەتویش ڕۆژێک ڕەوانەیە و دیوی دەکەی زبراش قصش خوشتر لو بشرمو والله زاركي كوچه تليره نبوي ميوانك بنات ميوان لك كاكم داليش وليرا امنيش ناونا ترسمنا سلازي سيوكم دخوارت اجاو برتقارنا زاراني كده وبلاشن والله قال خوش وبلاشن ئەی بە قوزەڵ قوردت بێ باشە ئەوە من لە ماڵی نەبوومە ئەو هەموو پرتقالە تۆ خواردبوود لەگەڵ سێوەکە والله براشن لیمویەکەش زۆر خۆش بوو لە کتە هەروەم نەبوو بەس گوتم بەهار نەزانی کە لیمویەکەم خواردێ ئەی ماماوەتی قسەت بێ معنایە خەومان دێ لەگەری ئەگۆم تا لە ژێر لانە بەخۆش پێ دەکەنن والله بێ بیلای تەلا ئەوتان لەسەر ناچی